دڵنیایی تەواو بە هاوڵاتیانی شارەکەمەیەم لەمە بەدووە ئەم تاقیگەیە سەنگەرێک و قەڵغانێکە بۆ پاراستنی هاوڵاتیان و مناڵانی جوتیاران و بازرگانانیش و دژی هەموو کەسێک ئەوەستینەوە کە بەرهەمی خراپەێنێتە علوەکانی سلێمانیەوە و ئەم کارەی ئێمە بە دڵنیاییەوە زرە لە خەڵکانێکە داد کە ئەمانە دژمانە بن. بۆیە چەندین جار هێرش کراوەتە سەرمان و پەلامار دراوین و زەرری مادی زۆریان لێداوین و ئێمە هیچ ڕەتفعلێکمان نەبووە. و خاڵێکی زۆر زۆر جەوهەری کە ئەمە پێویستە باس بکرێت کە چارەسەری کێشەی جوتیار لە ئێستادا ئەوەیە کە بەرهەمەکەی هەناردەی بەرهەمەکەیەتی بۆ دەرەوەی وڵات و ئێمە کە تاکە کۆمپانیای خاوەنی ئایزۆی 1725 بۆ ڕێگەپێدانی هەناردەکردن لە کوردستانا تاکە کۆمپانیای و پارساڵ ئەنجومەنی وەزیران هەناردەی بەرهەمی ناوخۆی کرد ئەوە بوو کە بە ئاگاداری وەزارەتی کشتوکاڵ و جوتیارە خۆشەویستەکان ئەو بەرهەمە وەرنەگیراو ڕەتکرایەوە چونکە پشکنینی بۆ نەکرابوو لێرە. بۆیە ئێمە گرنتی هەناردەکردنی بەرهەمی جوتیارانی خۆشەویست و هەم لەوەی کە بەرهەمەکەی لە پشکنینی ئێمە سەد لە سەد دەربچێت لە هەموو وڵاتێکی دنیا وەربگیرێت بە پێی مواسەفاتی جیهانی بێت و هەر جوتیارێک بوێت بەرهەم هەناردە بکات پێویستە بەرهەمەکەی بباتە سەر سنووری ئەو وڵاتە لە وڵاتە پشکنینی بۆ بکرێت بە نرخێکی زۆر زۆر گران و تێچووی هات ڕێگاکەشی هەبێ. بەڵام ئێمە لێرە پشکنینی بۆەکەین ناهێڵین ئەو مەسرفە بکات بە نرخێکی هەرزان پشکنینەکەی بۆەکەین و ئەتوانێت بەرهەمەکەی بەرێ سەد لە سەد بەرهەمەکەی وەربگیرێت لە وڵاتە و تەلەف نەکرێت. بن یەک شتێکە بڵێم، کردنەوەی تاقیگەکە سەبەبەکەی ئەوەیە کە مناڵی تۆ، مناڵی من، مناڵی هیچ کەسێک بەرهەمێکی ناتەندروست نەگا. ئێستا سەیری خەستەخانەی هیوا بکە کە 200 نەخۆشیان ناردۆتە ماڵەوە بەهۆی سەرەتانەوە کە سەبەبی ڕئیسیەکەی ئەم خواردنەیە لەگەڵ چەند سەبەبێکی ترە. ئەم خواردنە ناتەندروستەیە کە هەیە.